ساڵانە و وەک نەریتێک لە ڕۆژی دەی چوار دانیشتوانی قەزای ڕەواندوز بە مەبەستی زیندوو هێشتنەوەی کەلەپوری نەتەوەییان ڤیستیڤاڵی ڕۆژی ڕەواندوز ئەنجام دەدەن و تیایدا چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام دەدەن. هەموو ساڵێک ڕۆژی ڕواندز هەیە وەکو کەلتورێک ئێمە یادی ڕۆژی ڕواندز دەکەینەوە جا هەیە بە ڕەشماڵ و شتی قەدیم ئاساری قەدیم دینی دانین ئەو ڕۆژە یاد دەکەینەوە یعنی ڕۆژێکی زۆر خۆشە. ئەمە تابلۆی تۆپی وەستا ڕەجەبە، ئەمە دراوی قەدیمە، یەکەم دراوە، ئەمەش ئاڵای کوردستانە، ئەمەش ئایەتەکان لە ئایەتەکانی پیرۆز. ئێمە بە شتی فۆلکلۆری کەلتوری بەشدارین بە کاری دەستی بە هونەری خۆمان هەم هونەرێکی پیشەیەکی پیرۆزە کاری دەستی چنینی جلوبەرگ چنینی تابڵۆ هەر لە نەخشەکان پێک دێ دەکەینە مافوور و تابڵۆ ئەو شتانە. خواردنە کوردەوارییەکان و سەرجەم ئەو کار و پیشانەی لە کۆندا هاوڵاتیانی سنووری ڕەواندوز ئەنجامیان داون لە ڤیستیڤاڵەکەدا نمایش دەکرێن و ئەوەش بووەتە جێگەی سەرنجی هاوڵاتیان و نەوەی نوێی ناوچەکە. دانیشتنێکمان کردووە وەکو فۆلکلۆری و هەروەها لە خەنەبەندانیشدا بەشداریمان کردووە. ئەم دانیشتنەش پێک دێ بە چەند خواردنێکی فۆلکلۆری کە ناو دەبرێ بە شەوچرا. خواردنەکانش پێکهاتوون لە جویز و قەسوانگ و هەروەها چەقەلە و مێوژ و ئەو شتانە. کە بە چەند خواردنێک کوردەواری بەشداریم کرد و وەکو خواردنەکانیش وەکو یاپراخ و کفتە و هەروەها قوڕا و چەندین خواردنی تر، بەڕاستی زۆر دڵخۆشم کە بەشداریم کرد. من وەکو فەرمانبەرێک لە تێبینەرایەتی خانووبەرەی ڕواندز بەشداریمان کردووە بە دۆڵمە و ڕۆژی ڕواندزیش لە هەموو خەڵکی ڕواندز پیرۆزەکەم و بەخێربێن سەرچاوە. بە هەمووی شێوە کوردەوارییەکانە یانی وەکو قوڕا و دۆرمە و کوفتە و دۆین و برینج بەکاردی و خەڵکی ڕواندزیش لەو شتانە زۆربەیان بەناوبانگە. دۆرمە هەمووی کەرستەکانی پەلکە، سرقە، پیوازە، کدووە، باینجانە ئەو شتانەیە. دیکە کەرستەی دیکەش هەیە کە تێیەکەی و هەر لەو شتانە پێک دێ. نزیکەی دوو سەدە لەمەوبەر میر محەمەد میری سۆران ناسراو بە پاشای گەورە، شاری ڕەواندزی کردە پایەتەختی میرنشینەکەی، بۆیە ساڵانە و لەو یادەدا خەڵکی ڕەواندز ڤیستیڤاڵی کەلتووری تایبەت بە خۆیان ساز دەکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.